دو سال تێ دەپەڕێت بەسەر پێکهێنانی کابینەی نوێی حکومەتی هەرێم و تا ئێستا زۆرینی ئەو بەڵێنانەی درابوون بە هاوڵاتیان جێبەجێ نەکراون. بەشێک لە چالاکان دەڵێن کپکردنی ئازادی ڕادەربڕین و دەستگیرکردنی ڕۆژنامەنووسان و چالاکوانان و لێبڕین و کەمکردنەوەی موچە و قورسکردنی گوزەرانی هاوڵاتیان و زیادبوونی گەندەڵی لە دیارترین نیشانەکانی ئەم کابینەیە و شتێکی ئەوتۆ لە بەڵێنەکان جێبەجێ نەکراوە. دیارە لە یەکەم ڕۆژی دەستبەکاربوونی کابینەی نوێی حکوومەت و لە خوێندنەوەی کارنامەی کاری حکوومەتەکەیە ئەوە پیشاندرا کە ئەم حکوومەتە جیاوازە بێت لە حکوومەتەکانی پێشتر و کۆمەڵە کاری بنەڕەتی و کاری چاکسازی و ڕیشەیی لە هەرێمی کوردستانە جێبەجێکە. بەڵام پاش دوو ساڵ تاوەکو ئێستا ئەو کارنامەی کە لە پەرلەمانەوە پێشکەشکراوە دواتر بڵاوکرایەوە تاوەکو ئێستا بەجیانی هیچ کارێکی جدیمان نەبینیوە لەسەر کارنامەکە و ئەوەی هەیە هاوشێوەی حکوومەتەکانی پێشووتری هەرێمی کوردستان زۆر بنی زۆرینی پرۆژەکان پرۆژەی ڕووکەشی. ئەڵبەتە لە بواری موچە و بابەتە داراییەکانیشدا بە هەمان شێوە هیچ ڕێکخستنەوەی یا خودی چاکسازێک نە لە دەروازە سنووریەکان، نە لە شێوازی فرۆشتنی نەوت، نە لە ئاشکراکردنی داهاتی ناوخۆ، هیچ بابەتێکی ئەوتۆ نەبینراو لەو چاکسازانەی کە پێشتر باسی لێوا کرا. لەم دوو ساڵی ڕابردوودا کە کابینەی نوێم تەشکیل کراوە بڵێن چاکسازی تەنە لە یەک شتا کراوەش بە دیوە خراپەکەیە، ئەویش دەستگیرکردنی ئازادی خوازانە. ئێستا لە بادینان دەبینین چی حەشر و نەشرێکە بەدەست پارتی دەسەڵاتەوە، دەبینین لەم ناوچەی گەرمیانە بە هەمان شێوە لەسەر کۆمیانت خەڵک زیندانی ەکرێت، لە هەڵەبجا بە هەمان شێوە ڕۆژنامەنووس لەسەر کۆمیانت زیندانی ەکرێت. ئەمە چاکسازەکانی ئەم دوو ساڵی ئەمە حکوومەتەیە و ئەو چاکسازانەی کە حکوومەتەکانی یەک لە دوایەکان دێن بەڵێن دەدەن بە خەڵک گوایە چاکسازیەکەن لەم حکوومەتە ناتوانن بیکەن. لەبەر دوو پارتی دەسەڵاتن 30 ساڵە حکومەکەن لە وڵاتەیە، ئەم دوو پارتە هەردووکیان پچی گەوران هەیە لە گەندەڵیە. گەندەڵی خەڵکان ڕەشڕووتەکە نەیکردووە، گەندەڵی پارتی بە دەرەجەیە کردوەتی، یەکێتی بە دوایە کردوەتی، بە دڵی خۆیان ئەندامی خۆیان لاینگری خۆیانیان دامەزراندووە، کردویانن بە من دیوار. ئێمانش ناتوانن ئێستا لە کۆڵی خۆیانیان کەرەوە، ناتوانن بڵێن موچەیان ببڕن، بەمە شاکسازی بەوە ناکرێت. هاوڵاتیان و ڕۆژنامەنووسانیش باس لەوە دەکەن قۆرغکردنی دەسەڵات لەلایەن دوو حیزبەوە وای کردووە. دەسەڵات بێمنەت بێ لە خزمەتکردنی خەڵکەکەی و کابینە یەک لە دواییەکەکانی حکوومەت هیچ جیاوازییان نەبووە بۆ هاوڵاتیان و چین و توێژە جیاوازەکانی هەرێم و هەمان بەڵێن و گفتاری پێش خۆیان دووبارە کردوێتەوە. وەڵاهی بەڵێنەکان ئەنجامی وای نەبووە، یعنی ژیانی نەگۆڕاوە. تا بێ کۆسپەکان زیادەکا ئەوە موچەخۆر ئەوە حاڵەتی خۆمان چاکەی بین 9 ساڵە لە سە تا بچیەک و بەنیوە و هەنایدەن و سێمان جارەیەەکە کاسبکاریش تەپ ئیشیاوتەک موچەخۆرە، ئیشیاوتەک بازرگانە، ئیشیاوتەک پرۆژەکانە، تۆ هەموو پرۆژەکان وەستاوە بازار ژەوێسێ. تەپان بەڵێن نەدەن، ئەگە بە بەڵێن بێ بە تەلەڤیزیۆن بێ باوەڕ کە دوبەی و سەنگافورا پێمان ناگا، فەرەنسا و ئەڵمانیامان پێناگەی. ئەمنە اقتصادمان باشە، ئەمنە وەزعی خەڵک باشە بە قسە بێ لە تەلەڤیزیۆنە، بەڵام بەیانی ئەڵەسی سۆمالە، سوودانە، ئەفغانستان. بەڵە بێگومان لە ماوەی ئەو ساڵونی دوو ساڵەی کە حکوومەتی کابینەی نوێ دروست بووە لە ڕاستیە کۆمەڵێ بەڵێن و عەهد و عود دراوە بە خەڵکی کوردستان، بەڵام لە ئاستی تموحی خەڵکیان نەبووە. لەوانە مەسەلەن چاکسازی یەکێکە لەو کێشە گەورانەی کەوا خۆیانیان پێوە هەڵە کێشا و شانازیان بەوە کرد کە چاکسازیەکەن، بەڵام کوا چاکسازی تەنها بزانم لە موچەی فەرمانبەری بەش خوراوە کراوە، ئەوەی کە مافی خوراوە. ئەمە یەک دوو لە ڕووی ئەوەی کە ئێمە توانی ومانەوە کو حکوومەت بۆ نمونەوان ئەڵێن توانی ومانە چاکسازی بکەین لە سەرجەم بوارەکانە لە کام بوارە کراوە، نە لە گومرک کراوە، نە لە خاڵە سنووریەکان کراوە، نە لە پلە تایبەتەکان وەکو خۆیان کراوە، نە لە پێشمەرگە کراوە، نە لە سلکە سەربازیەکە کراوە. ینی چاکسازی وەکو ئەوی کە ئەبێ هەبێن نەکراوە لە ڕاستیە بۆیە حاڵی خەڵکی و حاڵەیە بۆیە موچە بە لێبڕینەوە هێشتا ئادرێ. ئەمە بۆ خۆی یەکێکە لەو کێشانەی کە کابینەی نوێ توانوێ چارەسەریکە. پێم وایە کابینەی نوێ درێژە پێدەری کابینەکانی ترە بێ. کابینەی نوێمی حکوومەتی هەرێم هەر لە سەرەتای دەستبەکاربوونیەوە بە ناوی چاکسازیەوە دەستیدایە موچەی فەرمانبەران و مامۆستایان و بە نایاسایی بەشێکی موچەکەیانی بڕی. جگە لەمە تا ئێستا چاکسازیەکی بەرچاو لە سێکتەرەکانی کارەبا و تەندروستی و کشتوکاڵ و بوارەکانی تردا نەبینراوە. هاوەر محەممەد، کەناڵی پەیام، گەرمیان.